پاشەوەی لە بەرەبەیانی 25 ئەم مانگە فڕۆکە جەنگیەکانی تورکیا چیای شنگالیان بردوومان کردو بۆ هۆیەوە ژمارەیەک هاوڵاتی و پێشمەرگە و شەروان شەهید بوون ناڕەزایی بەشێکی بەرچاو لە ناوچە جیاجیەکانی هەرێمی کوردستانی گرتووەتەوە لەو چوارچێوەشدا ئەمڕۆ لە قەزای کەلاری ناوەندی داری گرمیان بە سەرپەرشتی لایەنە سیاسییەکانی و دەڤەرە خۆپیشاندان بەڕێوە چوو یەکەم جار نیە تورکیا هێرشی لەم جۆرە دەکات ئێمە ئەمە بە پێشێلکاریەکی ڕوونی سەروەری وڵاتی دەزانین هەر بۆیە داوا لە ڕێکخراوە نێودەوڵەتیەکان و هێزی هاوپەیمانان دەکەین ڕێگری لەم پێشێلکاریانە بکەن و تا زووە سوپای داگیرکەری تورکیا خاکی کوردستان بەجێ بهێڵێت هەروەها داوا لە سەرجەم هێز و لایەنە سیاسییەکانی کوردستان دەکەین لە ئاست بەرپرسیارەتی خۆیان دابن لە بەرامبەر ئەم ڕووداوە چونکە ئەوە زامنی دەستەبەرکردنی مافەکانمانە لە نێوەندی خۆپیشاندانەکەدا دروشم و هوتاف دژی حکومەتەکەی ئەردۆگان دەگوترایەوە حزبی شیوەیی کوردستان بەشداریەکی بەرچاوی لەو خۆپیشاندانەدا کرد ئەو هێرشەی تورکیا بۆسەر شنگار ئیدانەی کەین هیوادارینەوە دووبارە نەبێتەوە داوا لە هەموو لایەنە پەیوەندیدارەکانەکەین لەمە بێدەنگ نەبن ئێمە وەکو حزبی شیوعی کوردستان مەحەلی گەرمیان لە ئامادەبوونمان لەم خۆپیشاندانەی کە دژی تورکیا و داگیرکردی تورکیایە کە بەمەستی ئەوەی کە تورکیا دوێنەتیارەکانی کۆمەڵی پێشمەرگە و هاوڵاتی شەهید کردووە و ناڕازایی توندی دەرەبڕین و محکومی دەکەین هێرشی ئاسمانی تورکیا بۆ سەر هەرێمی کوردستان لە کاتێکدایە کە تاوەکو هەنووکە جەنگی سەپێنراوی تیرۆریستانی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعش کۆتایی پێ نەهاتووە بڕیار محەممەد کەناڵی ڕێگە گەرمیان